ئەندامانی خولی پێشووی ئەنجومەنی سەرکردایەتی کۆمەڵی دادگەری کوردستان لە ئەنجومەنی چاودێری و لێپرسینەوە هیوای سەرکەوتن بۆ خولی نوێی سەرکردایەتی کۆمەڵی دادگەری دەخوازن و هیواخوازیشن چەتری کۆمەڵ گەورەتر و بەرفراوانتر بکەن. هیوادارم بتوانن برایانی سەرکردایەتی داهاتوو چەتری کۆمەڵ فراوانتر بکەن، چونکە خەلکێکی زۆر ئومێدی لەسەر کۆمەڵ هەڵچنیوە، ئەویش بە فراوانکردنی بیریان، فکریان و بە فراوانکردنی دڵ و دەروونیان، بە تاکید کۆمەڵی ئیسلامی لەبەرئەوەی هەمیشە هەڵوێستەکانی هەڵقوڵاوی نێوخۆی بووە و هەڵوێستێکی جەریئانە بووە و هەمیشە لە لە بەرەی مەزڵومان بووە، لە دژی زاڵمان بووە، لە بەرەی گەل بووە، لە خەمی گشتیا بووە و بەردەوام باجیشی داوە، باجی دارایی، سیاسی، ئەو باجانە هەبووە. دەبێت سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی، سەرکردایەتی داهاتوو لە ڕووی دەروونی و جەسەدی ئامادەیی ئەو باجان هەبێ و لەسەر ئەو ڕتمە بەردەوام بن هەمیشە. وەک ئەرکێکی ئاینی و ئەرکێکی نیشتیمانی لە بەرەی مەزڵومان بن و لە دژی زاڵمان بن و لە دژی گەندەڵی بن. هەروەها ئەو خوشکانەی کە ئەندامی خولی ڕابردووی ئەنجومەنی سەرکردایەتی کۆمەڵ و ئەنجومەنی چاودێری و لێپرسینەوەی ئەو حزبە بوون، داواکارن کە سەرکردایەتی نوێ هەموو هەوڵێک بۆ چەسپاندنی دادگەری و گێڕانەوەی ماف بۆ مافخوراوان بخاتە گەڕ. ئومێد دەکەم ئەندامانی سەرکردایەتی ڕۆڵی کارا ببینن لە هەموو ئۆرگانەکانی کۆمەڵی دادگەری و ڕۆڵی کارا ببینن بۆ دەرەوەی کۆمەڵیش بێگومان کۆمەڵی دادگەری چەند ساڵێک لەمەوبەر و هەمیشە لە بەرەی گەل و هاوڵاتیان بووە هەم لە پرۆژەی خێرخوازی هەم لە بواری سیاسی هەم لە بواری ئاشتەوایی هەر کاتێک زوڵم و ستەم لە هەر شوێنێکدا بێ کۆمەڵی دادگەری لەوێ بوونی هەبووە ڕۆڵی کارای هەبووە. لێرەوە ئومێد دەکەین ئەو خوشک و برایانەی کە متمانەی کۆنگرەیان بەدەستهێنا و ئێستا لە ئاستی قیادینان و لە ناوەندی بڕیاردان ڕۆڵی کارا ببینن لە دەرەوەی کۆمەڵ و لە ناو کۆمەڵی دادگەریدا. پیرۆزبایەکی گەرمم هەیە بۆ هەموو ئەندامانی سەرکردایەتی کۆن ئەوانەی کە دەرچوون و دووبارە متمانەی کۆنگرەیان بەدەستهێنا و ئەوانەی کە تازە متمانەی ئەندامانی کۆنگرەیان بەدەستهێناوە پیرۆزبایان لێ دەکەم و هیوادارم ئینشەڵا سەرکەوتوو بن لە کاری خۆیاندا ئەدایەکی باشیان هەبێ و داوایان لێ دەکەم ئینشەڵا مادام چوونە شوێنی بڕیار هەوڵ دەن و بتوانن ئەو ناوەندانەی کە بەڕێوەی دەبەن ئینشەڵا بەرەو پێشی بەرن زیاتر هەوڵی بەرەو پێشبردنی کارەکانیان بدەن بە کاری خۆیانەوە خەریک بن بە ئیشی لاوەکیەوە خەریک نەبن و لە شوێنی قەرار و بڕیارن ئەوان بەڕاستی گرنگە ئەوان چوێنە شوێنێکی تایبەت و متمانەی ئەندامانی کۆنگرەیان بەدەستهێناوە هیوادارم ئینشەڵا سەرکەوتوو بن و بتوانن کۆمەڵی دادگەری کوردستان زیاتر بەرەو پێشەوە بەرن. خولی سێیەمی ئەنجومەنی سەرکردایەتی کۆمەڵی دادگەری کوردستان لە چەندین دۆخ و قۆناغی سەخت و دژواردا خەڵک و جەماوەری بەشمەینەت و شەرعیەتیان بەجێ نەهێشت و جەماوەری کۆمەڵیان سەربەرزانە لەناو خەڵکدا هێشتەوە. لە ئێستاشدا و دوای کۆنگرەی چوارەم، چاوەڕێ دەکرێت خولی نوێی سەرکردایەتی کۆمەڵی دادگەری درێژە بە شانازی و کار و هەڵوێستە سەنگینەکانی خولی ڕابردوو بدات.